ئازیزان، لەگەڵتان بەردەوامە بین لە بەشی کۆتایی بەرنامەکەی ئەمڕۆمان. ئەمانەوێت لەسەر خوێندنەوەی زمانی جەستەی سەگ قسە بکەین، هەر بۆیە ئەمڕۆ میوانی سەگێکیشمان هەیە لە ستۆدیۆکە لەگەڵ ڕاهێنەرەکەی کە باسی ئەوەمان بۆ کات چۆن تۆ ئەگەر لە ماڵەوە سەگێکت هەیە بە بینینی جوڵەکانی بزانیت و لێی تێبگەیت کە لە چ بارودۆخێکە یا چی پێویستە. لەسەر ئەم بابەتە ئەدوێین، هەر بۆیە میواندارەتی زۆر بەڕێز ڕزگار فەرهادمان کردوە، بە هەمان شێوە ئاماژەم بۆ کرد ڕاهێنەری سەگە، بەڵام ئەبێ خۆی کاک ڕزگار پێمان بڵێ ناوی سەگەکەی چیە. کاک ڕزگار زۆر بەخێر بێی، سپاست دەکەین لە هەولێری ئازیزەوە هاتووی، ماندوو نەبی، بەڵام پێمان بڵێ ناوی سەگەکە چیە بزانین ئەم میوانەشمان ناوی چیە. سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان، من کاپتن ڕزگار لە شاری هەولێری خۆشەویست و خۆشحاڵم کە ئەوڕۆ لە کوردستان لەگەڵ ئێوەی خۆشەویست. ئێمەش خۆشحاڵترین، یاخوا بەخێر بێی. ئەوەش سەگەکەمانە ناوی سوڵتانە. سوڵتانی. لە جۆری بەلجیکی مالینۆسە، یەک لە سەگە هەرە بەناوبانگەکانی جیهان. جا هەر لە سەرەتای بەرنامەکەوە دەنگی هات، نازانم بینەرانمان گوێیان لێ بووبێت یان نا، تۆزێک وتت هیلاکی سەفەرەکەشە ئەمە. ئەرێ وەڵا تەقریبەن لە بەیانیەوە لە ڕێگاین تا گەیشتین بۆ سلێمانی کەمێک لە ناو سەیارە مشەوەشی پێوە دیار بوو. وایە هیلاکی سەفەرەکەیە. چۆن تێبگەین لە زمانی سەگ؟ یانی زۆر کەس ئارەزووەکات کە سەگ بەخێو بکا، بەڵام ترسی هات. ترس بەشێکە لای ئەم سەگە تا هاتە ژوورەوە کۆمەڵێکمان لێی ترساین بە منیشەوە بە قایشەکەو باش گرت پێ ممنونم باشە ئەم ترسە چۆن بڕەوێنینەوە لە ڕێگەی تێگەیشتن لە سەگەوە. عەفو سەرەتا ناوی بەڕێزت؟ ئاری برا بچوک. کاکە ئاری خۆشەویست. کاکە ئاری ئەمە پێویستە لە سەرەتاوە ئەو جینەی کە ئێستا تێپەڕیوە هەوڵی زۆرمان لەگەڵیان داوە سەبر سەبر ئاوا وامان لێکردوون کە ژینگە دۆست بن، ئاژەڵ دۆست بن. کار و چالاکیەکی یەکجار زۆرمان کردووە، خەڵکێکی یەکجار زۆر زۆر ئێستاکە خەڵک ئارەزووی کردتە سەر بەخێوکردنی سەگ، نەک هەر تەنها سەگ، زۆرترین ئاژەڵی دیکە، بەڵام ئەوەی کە ئێستا بەرچاوە دەبیندرێت زیاتر خەڵک لە سەگ دەترسێ، هەم لە ڕووی ئەو ناوەی کە لە دووی ڕۆیشتووە وەکوو پیسی و گڵاو، خەڵکێکی یەکجار زۆر لەبەر هەندێ ناوێری دەستکاری بکاتن. کە چ لەهەمان کاتدا بوونەوەرێکی زۆر زۆر جوان، بوونەوەرێکی پاک و خاوێن، بوونەوەرێکی زۆر زۆر بە وەفا، یانی هیچ ئەو بوونەیەکی وای تێدا نیە تو ترس لەو سەگە بکەی، بەڵام ئەمە لە بچووکیەوە هەر وا فێر کراوین کە پیسە، گڵاوە، نابی دەستی بکەیێ، کەچی لە ئەسڵ و ئەساسشدا هیچ بوونێکی نیە. بەداخەوە هەنێک جار کۆمەڵێک هەواڵی ناخۆش ئەبیسترێت، بۆ نموونە ئەوەی کە سەگێک پەلاماری مناڵێکی داوە، کۆمەڵێک هەواڵی لەم جۆرە، بەڵام ئیتر ورد نابینەوە لە هەواڵەکە کە بۆ نموونە ئەو سەگە لانەیە برسی بووبێت، لە دۆخێکی باشا ژیانی بەسەر نەبردبێ، هەر بۆیە بەو شێوەیە لێ هاتووە. جا ئێستا هەر یەکەم جار پێمان بڵێ ئەم جووڵانەی سوڵتان یەعنی چی؟ ئەوەی کە بۆ نموونە زمانی لە دەرەوەی تۆزێک ئێستا بۆ نموونە سوڵتان کە هاتیتە ناو ستۆدیۆکە یەکەم جارێتی کە بینمە ناو ستۆدیۆ، تەبعەن لە بە دڵی بەڕێزتا هینام. کەمەک ئەوەی شڵەژاوی پێوە دیارە قەلەکی لۆ دروست بووە، بەڵێ چونکە یەکەم جار stay no enough. جا بە ئینگلیزیش هەندێ وشەکانی پێڵێن. ئیمە حەسەب تەڵەبیاتی کە لەسەر سەگ لەسەر ئیش لە بۆ بەرامبەرەکەمان ئەکەی بۆ نمونە بەڕێزت کە دێی بۆ نمونە بەڕێزت کە دێی تێنیەتی. مەمزانی منیش ویستم بڵێم ئەو زمانەی ناو دەرەوە تینوی نییە با بیخوا وەڵا با ئاوەکە تێ بخوا. بۆ نمونە کە بەڕێزت سەردانمان ئەکەی سەگەکەی خۆت دێنی حەزەکەی بە زمانی کوردی فێری بکەی ئەمە بە زمانی کوردی فێری ئەکەین ئەو بەڕێزەی دێ کە بە زمانی ئینگلیزی بێ بە ئینگلیزی فێر یانی ئەوە شتێکمان بۆ دروست ناکاتن گرینگ ئەوێ بزانین کە چۆن سەگەکە فێر دەکەی چۆن سەگەکە وا ڕابینی لەگەڵ خودی خاوەن سەگەکە تەنسیقێک پەیا بکا. باشە جا لە کۆمەڵگای ئێمە بابەتی ئەو ئاوە ئەگەر بە بێز لێبوونەوە لە سەگ بابەتێکە ئێمە کێشەی نیە دوای پەرداخە لابەین هیچ کێشەیەکی نیە بەکاری ئەو پەرداخەش ئەکەین بە دیاری بۆ خۆی بۆ سوڵتان باشە مەبەست لەوە نیە ئێمە کەنە دیاری چونکە وا لێ ڕاهاتوینە کەل نابێ ئاو بخورێتەوە ئاخر ویستم ئەو پرسیارەکەم یانی ئەوە بۆ ئەوەی کە زۆرێک لە میوانەکانمان ڕەنگە وەکو ڕێزێک تۆ بێ ڕێز لە هەموو بۆچوونێ بگری بۆیە ئەوە ئەکەین بە دیاری ئەو هیچ هینێکی تیایە هیچ زیانێکی تیایە ئەگەر ئێستا ئاوی ئەو بەکار بێنیتەوە یان نا؟ وەکو زیان برێ و نەرێ ئەوە حەیوانە خودی ئینسان ناکرێت و لەگەڵ خودی حەیوان خواردن تۆ جارە هی مرۆڤیش ناخۆیتەوە وا نیە؟ مرۆڤ خودی لە ماڵی خۆت جاری وایە برایەکەت یا خوشکەکەت لە گڵاسەکەی no لات no بەخوای بەخوای چم نەکردوە بەس دانیشتوم. جاری وایە لە ماڵەوە ئەوە جنێوی پێ؟ یا چی؟ نا تەنها دیفاع دیفاع لەم نەکە کە حەرەکەتی زیاد ببینیتن دیفاع لەم. باشە چۆن لەم حاڵەتانەیە تێیگەیەنین کاکە گیان هیچ ئامینێکم نیە بەخوا. بەخۆی واقیعەتەن ناڵێم ئێستا کە ئەوە هاتەیە کوانە کەمەک شڵەژاوی پێوە دیارە جولەی نەقوستان ببینی ئەوە زیاد ببینیتن رد الفعلی دەبیتن بەس ئێستا گەر لە دەرەوە بێتن هیچ کێشەیەکی نیە چونکە ئەزانین لێ ڕاهاتوو ئەو حاڵەتانە هیچ موشکلەکی نیە بەنسبەت گڵاس و شتەکە با بڵێن ئەی ئاو خواردنەوەکە تو لە ماڵەوە جاری وایە خوشکەکەت یا برایەکەت لە گڵاسی تو شتێک ئەخوا تۆ ئەتو نایخۆی جا بینە سەر سەگ بەڵام لە واقیعەتا خۆی. تەنها دەڵێ لە دەفری ئەو شت مەخۆ ئەگەنا هیچ نە بە نسبەت لیکەکەی یا بە نسبەت پا هیچ ئەسڵ و ئەساسێکی نییە کە بڵێی پیس بێ یان بڵێی گڵاویەکی تیا بێ. هاری هەر خەریکە بەو قەناعەتەی ئەگەیەنێ کە بەخوا هیچ مەترسێکی بۆ دروست ناکا. جا کاک ڕزگار ئێستا ئێمە زۆر جار ئەبینین سەگەکان بۆ نموونە هەر ئەوەی کە ئێستا لە سوڵتان ئەیبینین گوێیان بەرز ئەکەنەوە ئەم کۆڵە ئەم کۆمەڵە جوڵانە چۆن ئێمە خوێندنەوەی بۆ کەین ئەمە نیشانەی سترێسە ئەمە نیشانەی ئەوەی بۆ نموونە هەست بە وریابوونەوە ئەکات. ئێستا ئێستا بۆ نموونە لەگەڵ سەگی ئەجنەبی با بڵێن لەگەڵ سەگی دەرەوە چەند بابەتێکی جیاوازی هەیە. بۆ نمونە با باسەکەمان لەسەر سەگی سەرەتا لەسەر سەگی دەرەوە بێتن سەگی دەرەوە لە ترسی ڕوحی خۆی لە ترسی ئەوەندە ئەشکەنجە دراوە جاری وا هەیە رد الفعلی نیشانەکانی جیاوازە لەگەڵ سەگی ئەجنەبی بۆ نمونە لە ترسی خۆی حەیب نەبێ کلکەکانی باتەوە ژێر قوونی خۆی دادەنووسێنی ئینجا هجومەکە یا جاری واشەیە بە هەمان شێوەی بە هەمان شێوەی سەگە ئەجنەبیەکان کلکەکانی بەرزەکاتەوە و گوێچکەکانی موچەکە ڕێک تەرکیز دەکاتە سەر کەسی بەرامبەر ئەوە کاتی هێرش سەیری چاوی ئەکا. بەڵێ ئەوە کاتی هێرش کردن بەڵام ئەگەر هاتوو ئەو سەگە لە بەرامبەرە توو بوو کلکی بە ئەمان شێوە جوڵاندی و لەقاندی خۆی دانوساند یان لەسەر چوارپەلی کەت ئەو سەگە هیچ جێگای ترس نیە. ئێستا ئێمە زۆر جار بۆ نمونە ئەڵێن ئەگەر ئاژەڵ دەسە هێنا بە پشتیا یان نەوازشتی سەرت کرد ئەمە هێوری کاتەوە ئێستا لەمیش هەر ئەتوانێ بە هەمان شێوە بێت کە تۆزێک بەڵێ بەدڵنیاییەوە زۆر زۆر ئاساییە ئێستا نەک هەر ئەو سەگە هەمان سەگەکانی سەر شەقامیش تۆ گەر ڕۆژانە ئەو خواردنەی لەسەر سفرە دەمینێتەوە لە بڕیوەی فرەی دەی حاویە لە پێش دەرگاکەی خۆت یان لە ناو لایلۆنێکی لە زەرفەکی بکەی ڕۆژانە بچی لەو شوێنانە کە سەگی لێیە بیاندەیتێ ڕۆژی یەکەم دووەم و سێیەم چوارەم ئەتوانی گەمەی لەگەر بکەی ئەو سەگە سیقە پەیا دەکات. ئەڵێ دەست خەیتە ژێر چەناگەی یانی زۆر باسی. نا سەگ زیاتر حەز لە بژێر ملی ئەکات و بەڵێ لەگەر سەر سەریە. ئێستا تۆ بە نوێنەرایەتی ئێمە تۆزێک نەوازشتی کە با تۆزێک ئارام بێتەوە کاک ڕزگار گیان. چەند وشە تێگا با با بیبینین چەند وشە تێگات. بەچاوان لە خزمەت ئەوە چیە؟ دەی. ڕەوەک ئەخوات یان ئەمە یاری پێ ئەکات. بەڵێ بەڵێ سەیر ئەسێ هەلۆ. کاک ڕزگار ئەو ڕوەکە کە هات ویستی قەپی لێ بگرێ ئەیخوات یان یاری پێ تەنها بەس تامی یەکاتن یانی بەس دەوێ بزانی چیە چونکە شتەکان نوێیە تەنها دەوێت بزانی چیە بۆنی وێی دەکا بۆنی ئەو شتانە کەشف ئەکات. کاک ڕزگار با ئەو چ حەرەکە و شتەی کە ئێستا کردتەوە سیت و نازانم تەوقە و ئەوانە با پیشانی بینەرانی بەینەوە ئێستا ئەگەر بتوانین جارێکی تریش. یەڵا سوڵتان کەم. هەستیتە پێشەوە مشکیلەی نیە لە کوێش مرداحی لێ. سوڵتی کەمێ کەم سوڵتان گوت سیت. ئەمە ئەگەر بە کوردی قسەی لەگەڵ کەی تێناگا وایە؟ ئەسیستانت ستەی نۆ. Good. Let's sit. Let's. Good. Sit. Good. Hello. Bravo. Stand. Good. Stand. Stand up. Yes. ئەوە چەند جوولەیەکی سەرەتایی کە هەموو کەسێک پێویستە لە ماڵەوانی کە سەگ بەخێو دەکات بتوانێت ئەو شتانەی فێری سەگەکەی بکە بۆ ئەوەی لە هەر حاڵەتەک بتوانێت ئاماژە بە سەگەکەی بکە لە سەگەکەی تێ بگاتن کۆنترۆڵی لە تووڕەی ڕەفتار نەکاتن یاخود کە مێوانێک دێ شتێک دێ بتوانی سەگەکەی هێور بکاتەوە. دەی ئەمە سەخت نیە لە ماڵەوە تۆ ئەم جوڵانە فێری کەی؟ نا زۆر ئاساییە تۆ ڕۆژانە کە خواردنی پێ ئەدەی ئەبێت جەدوەلێکی بۆ دابنێی لەبری ئەوەی تۆ لەبەردەمی دابنێی هەر هات و بیخواتن جەدوەلێکی بۆ دادەنێی جا لە کەسانی شارەزا دەپرسێ ڕۆژانە مە تەلەفۆنمان بۆ دێتن کاپتن چی بکەین لەگەڵ سەگەکەمان چۆن وای لێ بکەین تەدریب وەربگرێ یاخود چۆن وا بکەین ئەو سەگە پەلاماری خەڵک نەداتن چونکە دائیمەن بەخێوکردنی سەگ بەخێوکەرەکەی دەور دەبینێ بەدەستە خۆیتی دەتوانی وای لێ بکە سەگەکی شەڕانگێز دەربچی یانیش سەگەکی کۆمەڵایەتی دەربچیتن ئەویش تەنها لە کاتی خواردن پێدانەکەی بە سیستەم بیداتێ کێشەکە لێ دروست ناکا. ئێستا هەر کە سەرەتا هاتە ژوورەوە سەیری ئاری ئەکرد و تۆزێک دەستی کرد بە دەنگە دەنگ کردن و ئەمانە ئایا وا هەیە بۆ نمونە تۆ تێی بگەینیت بە جوڵەکانت کە هەست بە ئەمنیەت بکا وا هەیە بۆ نمونە لە ڕێگەی دروستکردنی پەیوەندی چاوەوە بێت یان جوڵەیەک نواندن بێت کە نیشانی بەی کە ئەتوانێ هێور بێت ئەتوانێ لە لای تۆ هەست بە ئارامی بکا؟ بەڵێ بە دڵنیاییەوە ئێستاکە کە ئەو سەگە تەدریبی پێ کراوە هەموو ئاماژەکان تێدەگاتن ئیعتیادی کێشەکی بۆ دروست ناکا بەڵام ئەوەی کە جەنابت باسی دەکەی بتوانین لەگەڵ سەگێکی سەر جادە کە ناتوانی ئەوە بکەی هەتا سەبر سەبرە لێی ڕادێنی بە هەمان شێوەی ئەو سەگانە کە مەشقی پێ دەکرێ. جا ئەوە تەماشای کەن ئێستا ئەگەر هاوکارانم توانن ئێستا تەماشای ڕێک تەماشای ئەو سەگانە ئەکا کە لەسەر شاشە لاتان نەبردایە هاوڕێیان با بیبینیان. چونکە هەست دەکەم ڕێک تەماشای خۆی کاتەوە لەسەر شاشە بەڵێ. باشە کاک ڕزگار چۆن ئێمە تێبگەین کە کاتی مەسەلەن ها دوولۆڕی بینەرانمان کاتی پیسایی کردن و ها بوارە فیسۆلۆژەکانیان چۆن لەو کاتانە لێیان تێبگەین؟ ئەمەش شتێکی یانی من بینیومە زۆر ڕاهات لاوە تا نەچنە دەرەوە نایکەن یان شوێنی تایبەتی. بەڵێ بە دڵنیایەوە ئێستا بۆ نموونە ئەو کەسانەی کە لە ماڵەوە سەگ بەخێو دەکەن. کاتی پیسایی کردنەکانی دەتوانین بە خۆی دیاری بکا کە چ وەختەک پیسایی بکا. واتە لە سەرەتاوە بینوسێ بزانە چ کاتێکە. نا بێجگە لە هەندێک کە ئەو کاتێک کە خواردنی پێ دەدا ئەو کاتنەی کە خواردنی پێ دا هەشت دەقە تا شەش دەقە دوای خواردنەکەی سەگەکە پیسایی دەکا. خودی هەموو سەگێک وایە؟ بەڵێ بەدڵنیا بەس سەگ هەیە تاخیر تر ئەیکە یان سەگ هەیە خواردنەکەی دێت و کێشەیەکی بۆ دروست ناکاتن مدەی چارێکێکی پێ چێ تو ئەو کاتانەی کە دەزانی کە هەشت دەقەکە یا شەش دەقەکە تەجروبەی دەکەیت تەبعەن ڕۆژانە کە زانی وەختیەتی دەیبەیە شوێنی مەبەست ئەوجا ئایا ئەیبەیتە توالێت ئایا دەیبەیتە ناو حەدیقەکەی ماڵەوەت شوێنێکت کە بۆ دیاری کردووە ڕۆژانە کە بردت چەند ڕۆژێک لەسەر یەک بردت ئەو سەگە خۆی ڕادێتن پیساین لە ناو ماڵەوە ناکا یانی تۆ گەر بتەوێ برێ ئەو سەگە هەر خۆی پیسایی نەکا لە ناو ماڵەوە نا دەبێت فێری بکەی. وایە. باشە ئەم زمان دەرهێنانە خۆ مەرج نیە هەموو جارێک نیشانەی تینوێتی بێ وا نیە؟ نا ئێستا ئێستا حالیان زۆر دڵخۆشە هیچ کێشەیەکی نیە. گەرماشی بێ وایە؟ نا بەخۆی ئەگەر گەرمای بێتن زمانی زیاد لە حەد دەرەکەوە زیاد لە حەد تەنگە نەفەس دەبیتن هێلکە بڕ لەرزینەکەی زیاترە. لەرزینەکەی زیاد دەبێتن. باش زۆر باشە جا ئێستا هەنێک جاریش هەیە کە خاوەنەکەی ئەوێ ئەم تێبگەینێت کە پێویستم بەوەیە لەگەڵم یاری بکەی جوڵەی تایبەتی هەیە لەو کاتانە ئەم جوڵەیە چییە؟ بەڵێ ئەو کاتانە کە سەگ پێویستی بە یاریە ڕۆژانە لە ناو ماڵێ نەمە جولەیەک ئەکاتن وەکی شێتیە دێت و دەچێتن لە چاردەورەی بە دەوری ساحبەکەی دەخولێتەوە دێ دەڕوا کلکە لەقەکەی زیاتر ئەکاتن جلەکانی بە دەچێتە لای دەرگاکان دەچێتە لای دەرگای یانی بم بە دەرەوە پێویستم بە یاریە ئەو حاڵەتانە خاوەنی سەگەکە دەبی لە هەستی سەگەکە تێبگە یانی کە زانی یەک دوو جارە ئەو حاڵەتەی کرد کە بردیە دەرەوە ئەو حەرەکاتەی مام مورتاح بی دەبی لێی تێبگە کە ئەو تەسەروفاتە بردنە دەرەوەی دەوێ. ئێستا تۆ تۆپێکت لەگەڵ دەستا هێناوە ئەمە هەر ئەو تۆپەی وا فڕێی ئەیەن ئەچێ ئەیهێنێتەوە ئەمە چی بوو مەوزوعی چون بە پەتێکەوە بوو تۆپەکەی دەستت؟ بەخۆی ئەوە کۆنجی پێ ئەڵێن سەرەتا لە دەستپێکی ئەو تۆپە لە بچووکییەوە خواردنی تێ دەکرێتە ناوی لە ناوی نەوحە قاوەیەکی تایبەت هەیە جگە لەوەش dry food ی تایبەت Happy Dog تایبەت بە سەگە لە بچووکیەوە تو دەیدەیێ بۆی لەناو ئێرە دەکەی ئەو تۆپەی پێ دەی خودی بەو تۆپە ئەگرێتن ڕۆژانە ئا وەکو مناڵ مناڵ چۆن بە مناڵی مەمەی وشکی دەدرێتێ مەمەکەی لێستی ناکاتە دنیا خرابوون مەمەکەی دەدرێتێ کڕە بێتەوە ئەوە ڕێک گوایە جا کە خودی خۆی بەو تۆپە گرت کە گەورە بوو تو چی پێ بڵێی فی سەبیلی ئەوەی کە تەنها ئەو تۆپەی پێ بدەی هەموو شتەکانت بە گوێ ئەکا بەڵام چ کاتێک کە تو فێرت کردووە بۆ نموونە کە وتت پاڵ دەوە پاڵ بداتەوە کە وتت دابنیشە دابنیشێتن. واتە ئەوە نهێنی فێربوونی کۆدەکانێتی زمانە جەستەیەکەیەتی. بەڵێ بە دڵنیاییەوە ئا بەڵام سەگی واش هەیە تەنها بە ئاماژەی دەست بە ئاماژەی دەست وا یانی مدەڕیبەکەی ڕاهێنەرەکەی وای ڕاهینایە بە ئاماژەی دەست ئیش دەکات سەگەکە جگە لەوە بە قسە کردن. ئێستا ئەو تۆپە ئەتوانین تاقی کەینەوە؟ مەبەستت لە چیە؟ نازانم چۆن یانی چۆن بەکاری ئەو تۆپە بەڵێ ئێستا هەڵی دەی؟ بەڵام ئەوە لۆ حاڵەتە ئێستا لۆی بەکار هاتووە biting ە ئەوە حیمایە شەخسی خۆمی پێ ئەڵێم biting حیمایەی پاسەوانی تایبەتی خۆمە لەو حاڵەتە بەڵێ لەو حاڵەتە کە هجومێک بۆ تۆ ئەکا لەو حاڵەتە کە هجومێک بۆ تۆ ئەکا کە تۆ دەگرێتن من یەک جار ئەو تۆپەی پێ نیشان ئەدەم یان یەک جار بانگی ئەکەم کە تۆپەکە تەرکیزی چاوی لەسەر منە بە دایمی کە تۆی گرتووە تەرکیزی هەر لەسەر منە کە تۆپەکە ئەبینێ یان ئاماژەی سەوتی هەیە کە پێم وت سوڵتان یان وەختی تۆپەکەیە ڕاستەوخۆ واز لە تودەینی دێتەوە کنە خۆم تۆپەکەی پڕەداتە تۆپەکە یاری بە تۆپەکە دەکاتەوە. سەرقاڵی ئەکەی بەوە. کەی ئەزانێ کە ناوی سوڵتانە؟ کەی ئەزانێ کە ناوی چوزانم بۆبیە؟ کورە چوزانم دنیای ناو هەیە بۆ پرسیارەکی جوان بوو زۆرە پرسیارەمان لێ دەکەن زۆرە پرسیارەمان لێ دەکەن تۆ ڕۆژانە کە خواردنی پێ دەدەی بۆ نمونە دەتوێ ناوی لێ بنێ سوڵتان باشە پێش وەی خواردنەکەی پێ بدەی سێ جاران بڵێ سوڵتان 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 کە تەرکیزی کردە تو تەمەشای کردی خواردنەکی بدەی. سە کە دوو جار وت سوڵتان گوێی قوت بۆ بەلاتا. کە وت دوو سێ جار تیکرارت کردەوە کە تەرکیزی کرد خواردنەکی پێ دەی وەکو دیاریەک کە دەزانی ئەوە شتەکەی لە گۆڕێ. باشە ئێستا ئێستا با ئەم هەر با بڵێین ڕووی لە پێشەوەیە چەند چرکەیەک بێدەنگ بەو لە پڕەکا بەس بانگی کە بزانە جواب ئەیاتەوە. باش. شانسەکەی ئێمە هەر سەیرە. سوڵتان سوڵتان هەی ڕاهاتۆتەوە. No enough. بەخوا ئاری نێوانی لەگەڵ تۆ هەر باش نییە. No. ناوێک لەوە چێ چاکەتەکەم سوور بێ لەگەڵ ڕەنگا کێشەیان چییە؟ نا سەگ لەگەڵ ڕەنگ هیچ کێشەیەکی بۆ دروست نابێت. وانییە؟ لەگەڵ ڕەنگ وانییە خۆ گامێشەکان نییە وانییە؟ نا نا سەگ هیچ کێشەکی بۆ دروست نابێت. Enough lots lots. No. بەخوا ئاری هەر لێوانی لەگەڵ تا کۆک نابێ لەگەڵ منا کێشەی نییە. نا بەخۆی دائیمەن ئەوە چکە biting ە ئیمە شخصی وا تدریب دراوە حەڕەکەی زیاد. ئەوە دەڵێن گەماڵە. ئەوە گەماڵە. گەماڵ. نێرە. نێرە باش جا کاک ڕزگار بە چییە تۆ بزانین خەریکە گوێت لێ ئەگرێ یا خەریکە عینادی و لاساریەکە چۆن جوڵەیەکی سەریان هەیە ئەڵێ گەر بە لار سەیری کردی یعنی گوێت لێ ئەگرێ بەدڵنیاییەوە ئێستا وا هەیە عینادیش بکەن بەڵێ یان نیشانەی تران هەیە کە زۆر بزانی سەگی گوێ وا لێ ئەگرێ؟ هاتی تەکنمان زۆر سەگی وا هات تەکنمان لە بۆ تەدریبدان کە وشەکی پێ دەرێی هەتا لێ ڕادێ کە تەرکیز دەکاتە سە ئەو وشەیە دەیزانی دەیەوێ فێر بیتن ڕۆی خۆی لەو لای دەکا هەر دەرێ لەگەویشت بوو بەڵام ئەمە بە ئاماژەی دەست بە خواردنەکە بە لموزی وە ئەنێ بە دەوی وە دەنێی تەرکیز دەکاتە سە دەستت لەگە دەستت دێ و دەچی کە تەرکیزی تەواو کەتە سە دەستت ئەو کاتە سیستەمی دەگۆڕی دەیکەی ئاماژەی قسەکردن کە تەرکیزی کردە سەر چاوت ئەو کاتە ئاماژەی قسەکردن بەکار دەینی خواردنەکە بەلا دەنێی. وا هەیە کە سەیری چاوی کەی کاریگەری قسە زیاتر بێت چون من ئەمەم بیستوە ئەڵێن پەیوەندی چاو بۆ سەگ زۆر دەورە بینێ ئەوەی کە سەیری چاوی بکەیت باشە. ئەمە وا هەیە کاریگەری قسە زیاتر بکات یان پەیوەندیەکە گەرم و گوڕتر بکات؟ بەخۆی واقیحەتەن ئەتوو چەندی خودی خۆتی زیاتر بدەیێ ئەو سەگە زیاتر عاشقی توو دەبیتن زیاتر شتی زیاتر فێر دەبیتن. ئەمە چەندێکە لای تۆیە کاک؟ ئەوە ساڵێک و دوو مانگە لە جلەیەوە دەکا ئینتاجی کنە خۆمان فەرقەی سەگەکانی کنە خۆمانە لە تەمەنی 67 ڕۆژیەوە ئیشی لەسە دەکەم هەتا ئێستا. وتت نژادی چیە ئەمە؟ وتت نژادی چیە جۆری چۆنە؟ جۆری بەلجیکیە مالینۆس بەلجیکی مالینۆس پێ دەرێن یەک لە سەگە هەرە ستانداردەکانی جیهانە لە سەگە هەرە بەناوبانگە no no. شتی بینی. یەک لە سەگە هەرە بەناوبانگەکانی جیهانە، بەو دواییانە کە لە دۆزینەوەی ئەبوبەکر بەغدادی یەکەک بوو لەو سەگە بەناوبانگانە کە بەلجی جۆری بەلجیکی مالینۆس بوو دۆزیەوە. نرخەکەی چەندە؟ نرخەکەی دیاریکراو نیە بەڵام نرخێکی زۆرە یانی یەکجار زۆرە بەڵێ. تەقریبەن چەنە؟ تەقریبەن سەروی دەفتەرە. سەروی دەفتەرە. جا هاوکاران لە پشتەوە ئەڵێن German Shepherd ە جیاوازە وانیە؟ بە دڵنیاییەوە German Shepherd یەک لە سەگە هەرە جوانەکانی دەتوانین بڵێین ناو خێزانە وە زۆر لەگەڵ منداڵان لەگەر کۆمەڵگا زۆر زۆر یانی تەدریبی پێ بکەیت و پێی نەکەیت سەگەکی لێرە لێهاتووە خودی خۆی عەقڵێکی وای هەیە کە لەگەڵ مرۆڤ زۆر زۆر بە تایبەتی لەگەڵ مناڵ یانی ئەو دەورەی هەیە ئەمانە شەیتیان بەڵام German تایبەتە یانی ئێستا بەخۆی هەر سەگە و ئیش کردنی خۆی هەیە تایبەتمەندی خۆی هەیە. ئێستا ئەمە ئاخە هاتم ئەو پرسیارە لە جەناب بکەم بەس بۆ ئیشی پاسەوانی ئەبێت یان هەر بە قسەکەی خۆت نا ئێستا تو دەتوانی ئەوە لە ماڵەوەش بەکار ئا دەتوانی ئەوە لە ماڵەوە بەکار بێنی هیچ ئێش مشکلەکی نییە هیچ ئیشکالەکت بۆ دروست ناکاتن زۆر زۆر تەبیعیە بە هەمان شێوە سەگەکانی دیکەش بەڵام هەرچی ئەوەیە کە ئێستا تەڵەباتێکی یەکجار زۆری لەسەرە لەبەر ئەوەی وشەکان زوو وەردەگرێت سەگەکی زیرەکە ئەوەی کە ئاماژەی پێکرد German Shepherd تەدریبی پێ بکەی و پێی نەکەی خۆی سەگێکی عاقڵە حەز بە شت دەکا بەڵام ئەگەر بێت و تەدریبیش پێ بکەی باشترین دەبێت no enough no. ئەمە چی ئەبینێ لە پڕا ئەوا تون نەبێت. ئەوە جولەکانی ئات تەرکیزی لە ناکاوە کات ئەو شتانە دەوری هەیە. باشە لە زمانی ئێستا مەسەلەن تۆ پێت ئەڵێ sit. بەڵێ. بە زمانی ئێمە ئەگەر بیڵێین تێمان هین ناکا. با تێدەگا بەڵام بە گوێت ناکا لەبەرئەوەی سەگەکە هی منە. بەس ئەبێ قسەکە لە زاری تۆوە بێت. بەڵێ ئا بەڵام ئێستا بۆ نموونە کە ئەمن دام بە توو حەفوو کە دام بە توو مدەی 72 سەعات کە دەبردرێتە ماڵی توو بۆ نموونە توو دەیبەی لە لای ئێمە خواردنی بە سیستەم پێ دێ ئەو کاتە جەدوەلێکی تایبەتیت پێ دەین دەڵێین بەو شێوەیە بەو شێوەیە بیدەرێ پاش 72 سەعاتەکە ئەوە دەبتە موڵکی توو هەرچی شتەکی پێ بڵێی نەخۆشی خواردن و تۆپەکەی ئەو ئیشەی ئەی دوای گەر تۆ ببینێتەوە خا خا تەبعەن هەر من بەگوێ من هەرەکاتم بەڵام مدەکی ئا بەڵام مدەکی زۆر هەتا کە چونکە ئەڵێن سەگ زۆر بە وەفایە بەڵێ بە تەئکید 100%. باشە یەک شت کە باسی بیرمان نەچێ باسی کەین مەسەلەی شتنی سەگ و ئەمانە چۆنە سیستەمێکیان هەیە یان نیانە؟ بەدڵنیایەوە سیستەمی شوشتنیش هەیەتی بەڵام سەگ زۆر نابێ بشورێ تۆ دەتوانی یانی حەسەب خاوەن سەگ ئەوەش دەورە بینی تۆ هەفتەی جارێک بیشو مانگی جارێ بەڵام لازمە ڕۆژانە تو خاولیەکی تایبەتیت هەبێ خاولیەکە تەڕکە بەس بیسڕەوە بەس بەڵام لەو فەسڵی ئێستا گەر تەرکیزتان کردبی ئێستاکە کاتی توگوەرینی سەگە خۆی سەگ نا ساڵانە خۆی نوێ دەکاتەوە. توکەکەی نوێ دەکاتەوە ئەو توکە کۆنەی فڕێ دەدە توکی نوێ دێیتەوە. باش ئێستا کە هەوا گەرمە بەڵێ. وەک ئەوەی کە زوو زوو تەڕیان بکەی ئەمانە حەزیان لەم بابەتانە هەیە؟ چون مەلەوانێکی باشیشە سەگ. تەڕکردن باش نییە لەبەر پەیاکردنی گەنە، قڕنە. یان ئەسپێ چونکە باش نیە زۆر تەڕی بکەی خاستان شوێنەکەی ئەگەر گەرم بی بە هیچ شێوەیەک نابی تەڕکەی چونکە هۆکاری بە بوونی قڕنە زۆر دەبیتن لەو شوێنە بەڵام باشتر وایە تو فێنککەرەوەیەکی بۆ دابنێم بەڕدێکی تایبەت پاکەیەکی بۆ لە شوێنەکەی دابنێم هیچ مشکلێکی بۆ کاک ڕزگار فەرهاد ڕاهێنەری سەگ زۆر زۆر سوپاس کە ئەمڕۆ لە هەولێرەوە ئەزیەتتان کێشا ئەرکتان کێشا هاتن سوپاس بۆ سوڵتانیش ئەمڕۆ کە لەلامان بوو سوپاس بۆ کاکەی تریش پێمە بەهەر لەگەڵتا هاتووە زۆر زۆر سوپاس بە هیوای ئەم قسانەمان جێگەی خۆی گرت پێ خەڵکێک شارەزاییان هەبێت لە شێواز و تێگەیشتن لە زمانی سەگ و مامەڵەکردن لەگەڵیدا دووبارە سوپاس بۆ ئامادەبوونت.